زۆر باشە دکتۆر با یەکسەر بەوە دەست پێ بکەم ئێستا ئەگەر تەمەشا بکەین لە جیهان قەڵەوی بە گشتی زۆر بۆتە نەخۆشی و دەردەسەری بەڵێ باشە دەمەوێت ئەوە بپرسم ئێستا خەڵکەکی زۆریش ڕویان لە نەشتەرگەری کردووە هەر بەڕاستی نەشتەرگەری عیلاجە چارەسەرە یاخود ڕێگای تر هەیە پێش ئەوەی جوابی ئەو پرسیارە بدەمەوە دەمەوێت هۆشیاری تاکی زیاد بکەم بێگومان قەڵەوی کۆبوونەوەی کۆمەڵێک نەخۆشیە لە یەک کەسی Obesity is a syndrome پێشتر دانگۆ obesity is a disease ئێستا بوویتە syndrome یعنی یەک کەس کۆمەڵێک نەخۆشی هەیە یعنی ڕشانەوە نەخۆشی نییە لەکنەما سەر ئێشە نەخۆشی نییە بەڵام قەڵەوی کۆمەڵێک نەخۆشیە واتە بەڕاستی دەکرێت بڵێن کەسەک قەڵەوە نەخۆشە و چارەسەری چار هەنگاوە هەنگاوی ئەخیری عملیاتە یەکەم هەنگاوی نییە ئاخیر هەنگاویتی پاش ئەوەی کە ڕێجیمی کرد پاش ئەوەی کە ستایلی ژیانی گۆڕی ڕاضەی کرد دەرمانی خوارد زەعیف نەبەوە ئەو دێنە سەر عملیاتی گرنگترین شت ئەوەیە هۆشیاری تاچی بەرامبەر خڵەوی ناکاتە نەخۆشی مەسە لۆ نمونە یەک جەڵتە لێدایە کە دەچتە کنی پێی نارێ وەکی بەشەران بڕۆ. باشە دکتۆر با بەدەم ڕۆیشتن و گفتوگۆکانمان بکەین. دەچێ کنێکەک جەڵتە لێیدایە پێی نارێ وەکی بەشەران بڕۆ. بەڵام کە دەچتە قەڵەوەکی هەیە لە ماری خێرزانی قەڵەوە یان کوڕی قەڵەوە یان کچی قەڵەوە پێی دەرێ وەکی بەشەران نانی بخۆ. بالضبط. ئەو نوقتەی نازانی ئەوە ناتانی نەخوا. کو ئەوەی کە جەڵتە لێدای ناتانی بڕوا ئەویش ناتانی نەخوا. بەڵام یارمەتی نادا. ئەمە قەڵەوی دوو چارەسەریە چارەسەرێک زاتیە ئەگەر بەخۆی خۆی پێ عیلاج بکرێ کە بە نەمەتی حیاتی بگۆڕی ئەگەر نا دێتن هاوکاری لە دکتۆری وەردەگریتن طریقەکانی مەسد باڵۆنمان هەیە باڵۆنی زیرەک هەیە باڵۆنی ئاسایی هەیە و جیاوازی زۆری هەیە ئەجار دەمویست لە پرسیارەکانم ئەوە بوو جیاوازیان چییە کامیان باشترە باڵۆنی زیرەک بەنجی ناوێ لە دانانی لە دەرهینانی بێ بەنزادەندرێ بەڵام گرانە باڵۆنی ئاسایی بەنجی پێویستە تەخدیری دەوێتن وەکو تۆپەچێ لە ناو مەعیدەی دادەنرێت ئەو وەکو کەپسولە چیا لە ناو مەعیدەی دادەنرێت بەڵام وەکو میکانیزم ئیشکردن فەراغی مەعیدەی پڕ دەکاتەوە تاوەکو نەتوانی نانی بخوا و مەعیدە بڕینیش ئەمە بە تیم ئیش دەکەی باشە دکتۆر نەخۆشەکان جیاوازیان هەیە مەسەن لە بۆ چ نەخۆشێک باڵۆنی ئاسایی دەبی لە بۆ چ نەخۆشێک باڵۆنی زیرەک دەبی باڵۆنی زیرەک گرانترە مادە بەس مەسەلە پارەکە گرانە ئەگەر نا هەموو حەزم هەموو خەڵک حەزی لێ باڵۆنی زیرەکەی دابنێ بەڵام گرانە مادیە زۆر باشە خاتون دکتۆرە سلام علیکم چۆن باشن ئەو نەخۆشەی با ببینم ئەوەی سلێمانی 13 بوو ئەوها دەسوڕێنەوە سێزدەی باشە گەر باسی ئەو حاڵەتەمان لۆ بکەی ئەوە کوو بوو ئەوە نەخۆشێک بوو لە سلێمانی هاتبوو دیار بوو دکتۆرەکە پێی گۆتبوو لە ناو خەوێ تووشی sleep apnea ی بووە حالەتی تەنگە نەفەسی لە ناو خەوێ گۆتبوو ئیللە دەبی خۆت زەعیف کەیەوە دەنا مەشاکیلت زۆر لۆ دروست دەبی لە بۆ هەناسەی ئیدی ئێستا دەیبینین ئیدی کە هات مشکلەی تەنگە نەفەسی هەبوو بۆ ئەمە الحەمدلله نەشتەرگەریەکەمان لۆ کرد نەشتەرگەری بڕینی گەدە بڕینی گەدەمان لۆ کرد یەکشەم و سێشەمانیش لە بۆ فەقیران ئەمن پارەی وەرناگرم هیچ پارەی حەقی خۆت باشە مەسەلەن نەخ فەقیرە نەکرد ئەوە من 840 عملیاتم کردیە نزیکەی 200 باڵۆنم دانایە هیچ پارەکمە نەگرتو لە ماڵ منداڵی خۆم کردیتمە خزمەتی خەستەخانە باشە دکتۆر ئەگەر ئاسایی بی ئەوەی بپرسم بۆ نمونە فەقیرێک بێ بێوێ ئەو نەشتەرگەریە ئەنجام بدات دەبی چەند پارەی بدات لەیەکشەم و سێشەمان باش ئەو ئەو ئیشەی لە بۆ فەقیران دەکەین هەفتەی دوو ڕۆژان تایبەتە لە بۆوان باشە ئەو کەسە دەبی دو میلیۆن دیناری پێی بداتن باش چونکە ئەمن پارەی وەرناگرم بەڵام ئەو تیمەکە ئەو ستافەکە ئەو ئەچیزەکە دەکڕین بە پارە قرتەکانی گرانە دەبی دو میلیۆنی بدا و ئەویش بە چ بزانین فەقیرە وەرەقەی مامۆستایەکی ئاینی بینیتن هەر چێ بیتن لە هەر شارێکی بیتن مامۆستای ئاینەکە ڕقە مۆبایلەکەی خۆی دەنووسیتن دەرێ من مامۆستای فلانکە مزگەفتیمە شایدی دەدەم ئەوە فەقیرە و کرێچیە.